هەتارێکی پەرلەمانی عێراق دەڵێت جارێکی تر ڕاکان جبوری بۆی نیە ببێتەوە بە پارێزگاری کەرکووک. نیلان غەفوور ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بڵاوی کردوەتەوە لەگەڵ جەختکردنەوەمان لەوەی پۆستی پارێزگاری کەرکووک پشکی کەرکووکە و سازشی لەسەر ناکەین بۆ هەموو لایەکیش ڕوونەکەینەوە بە پێی یاسە پێویستە و کەسەی ئەو پۆستە وەرەگرێ تەمەنی لە 60 ساڵ زیاتر نەبێ. ئەوە ئەندامەی پەرلەمانی عێراق ئاماژەی بۆ کردووە بە ئەوەی دیاریکردنی تەمەنەوە ڕاکان جبوری بۆ نیە ببێتەوە پارێزگاری کەرکووک. لە ئێستادا پارێزگاری کەرکووک یەکێکە لەو پارێزگارانەی بەهۆی ڕێگنەکەوتنی لایەنەکانەوە تا ئێستا دیاری نەکراو و گفتوگۆکانی نێوان حیزبە سیاسیەکانیش لە بارەی پارێزگاری کەرکووکەوە دەستی پێ نەکردووە. تەنها لە میدیاکانەوە ئەوە بڵاوکرایەوە کە تورکیا پێشنیاری کردووە بە شێوەی خول پارێزگار دەسەڵاتەکانی بدرێ بە نەتەوە جیاوازەکانی ناو کەرکووک. لە زاری سەرچاوەی نادیاریشەوە زانیارێکی تر بڵاوکرایەوە، ئەوە بوو کە پارێزگاری کەرکووک بدرێ بە عەرەب و قایمقامی کەرکووک بۆ تورکوان و پارتی دیموکراتی کوردستانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک وەربگرێ. بەڵام لە دانیشتنێکی یەکێتی و پارتیدا لەسەرەوە ڕێککەوتن کە دەبێت پارێزگاری کەرکووک کورد بێت، بەڵام تا ئێستا هیچ بابەتێکی ڕوون بڵاو نەکراوەتەوە لەسەر ڕێککەوتنی نێوان پێکهاتەکانی کەرکووک بۆ دەستنیشانکردنی پارێزگارێک.